باس لە زانستی فەلەکناسی دەکەین، بزانین زانستی فەلەکناسی چیە و چۆن سوودی لێوەردەگیرێت، ئەشێ بڵێین بەهرەیەکە تەنها بەهرەمەندەکان دەتوانن سوودی لێوەربگرن و بزانین پەیوەندی نێوان فەلەکناسی و پێشبینیەکان چیە و ئەو شیکاریانە چین کە لە زانستی فەلەکناسیدا ئەکرێت. ئێمە ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر زانستی فەلەکناسی وەربگرین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا حسێن ڕابی مامۆستای زانکۆ کە ئێستا لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ فەرموو مامۆستا. ئامادەیە. مامۆستا فەرموو. بەیانی باش مامۆستا. بەیانی بەخێر باش بێیت. بەخێر بێیت خێر بێیت فەرموو. سەرچاو. فەرموو. بەخێر بێی بەخێر مامۆستا. بێیت. بەخێر بێیت سەرچاو. بەڵێ زۆر سپاس. با سەرەتا لەوە دەست پێ بکەین بزانین زانستی فەلەکناسی چییە و مێژووەکەی بۆ کەی دەگەڕێتەوە؟ ساقە زۆر سپاس. زانستی فەلەکناسی ئەگەر لە ڕاستییا بگەڕیتەوە بۆ مێژوو، مێژوویەکی دیاریکراوی نییە وەکو زۆر زانستی تر کە ئەتوانین دیاری بکەین کە مەسەلەن لە ساڵی ئەونە بۆ ئەونە لەدایک بووە یا دروست بووە یا پەرەی سەندووە. زانستی فەلەکناسی لەو ڕۆژەوە کە مرۆڤ عەقڵی پێی شکاوە و لە شوێنێکا دانیشتووە سەیری ئاسمانی کردووە ئەو هەموو شتە ڕووناک و ئەستێرە و ئەمانەی بینیوە و بیری لێکردووەتەوە و سەیری جووڵەکانیانی کردووە و ڕێک و پێکییەکی تیا دۆزیوەتەوە. ئەتوانین بڵێین زانستی فەلەکناسی یا زانستی ئەستێرەناسی لەو ڕۆژەوە دەستی پێکردووە. ئەوڕۆ ئەو مێژووە ئەکرێ بڵێین هاوتایە لەگەڵ دەرکەوتنی ئەقڵی بەشەر. ئەنی ئەو کاتەی کە بەبێ پەرەسەندن مرۆ بوونەوەرێک یا بڵێن بوونەوەرێک ئەگاتە ئاستێک کە بیرەکاتەوە و پەراسێنێ کاوێ بە مرۆڤ. زانستی فەلەکناسی یا زانستی بین مێژوەکەی گەڕێتەوە بۆ ئەو سەردە، مێژوویەکی دیاریکراوی نییە، بە قەدەر مرۆڤ کۆنە. زۆر باشە ئەتوانین بڵێین زانستی فەلەکناسی دەتوانین لە پێشبینیەکانی ڕوودانی کارەساتە سروشتیەکان بەکاربهێنرێت وەکو هەنێ جار ئەبیستین لێرە و لەوێ پێشبینی ئەوە ئەکرێت کە بوومەلەرزە لەو شوێنە ڕوو ئەدات بە چەند ڕۆژێک پێش ئەوە لەوەچێ لەلایەن هەندێک لە فەلەکناسەکانەوە پێشبینی کرابێت. ئەتوانین بڵێن لەم سەردەمە مۆدێرنەی ئێستاشدا دەتوانین سوود لە زانستی فەلەکناسی وەربگرین؟ ئێستا زانست زۆر وردتر بووەتەوە، زۆر دەقیقتر بووەتەوە، تا ڕادەیەکی زۆر لە خورافە جیا کراوەتەوە. شوێنی خورافە دیارە، شوێنی زانست دیارە. زانستی ئەستێرەناسی ئەتوانێ وەرزەکانە بۆ پێشبینی بکا. بە پێی دەرکەوتنی ئەستێرەکان، بە پێی جووڵەی زەوی، بە پێی ئەمانە ئەتوانێ وەرزەکانە بۆ پێشبینی بکا. تابان ئێمە لێرە کە لە نیوەگۆی باشووری زەویا ئەژین ئەزانین پاییز و زستان و بەهار چۆنە. بەهاران بارانە بارێ، ئەگەری لافاو هەیە. پاییزان بەرەو ساردی ئەچین. زستان مەسەلەن لە کۆنا بڵێین پاشایە کە سپایە جوڵان بچێ وڵاتێ داگیر بکا هەوڵێدا نەکەوێ نەکە نەگاتە زستان ئەو پەلک ئەو پەنە کە بەسەر ئیستالین و بەسەر هینە بەسەر هیتلێر و ناپلۆنە هاو بەسەر ئەوان نەیە نەگاتە زستان بۆ ئەوە سپاکەی بتوانێ لە شوێنێکی سەخت دەرباز بێ لە سەرمایەکی سەختە ئەنی ئەم پێشبینیانەی پێکرێ بەڵام ئەستێرەناسی ئیشی ئەوە نییە کە مەسەلەن بڵێن کارەساتە سروشتیەکان پێشبینی بکە ئەلبەتە هەرچی پێشبینی تریشی پێ ئەکرێ مەسەلەن بۆ نمونە کارەساتی سروشتیە ئەویش تۆ سەیرکە مەسەلەن ئاسمانی ئێمە پڕە لە تەنی گەڕۆک هەنێ لەو تەنە گەڕۆکانە هێزی کێشکردنی زەوی ئەتوانێت ڕای بکێشێ و ئەو تەنانە کە کە نەیزەک و کلکدار و جۆرە شتانن هەنێ زار ئەونە گەورەن کە بەرگە هەوای زەوی ناتوانێت بیانتوێنێتەوە و ئەکەون لە هەنێ شوێن لە هەنێ شوێن کارەساتەکە چەند ساڵەوە پێش لە ڕووسیە شتی وای ڕووی دا چەند کەسێکی بە بێ کوشت ئەم شتە توانین پێش بکە بەڵام ئەو ئەکەی تری کە مەسەلەن بۆ کارەساتی سروشتی و ئەم جۆرە شتانە ئەوە پێوەی بەشێکی بۆ مەلەرزە ناڵێم ئەو کەش و هەوا ئەو پەیوەندی بە زانستێکی ترەوە هەیە کە ئەویش هەر کۆنە بەڵام ئێستا ئیتر زانستێکی زۆر وردترە ئەوی زانستی کەش و هەوایە تاوان لە زانستی کەشی هەوا بە ئیسەکانە تاوان زۆر پێشکەوتوترە لە جاران تۆ سەتە بە سەتەلا دەتوانی زەوی لە دەرەوە ببینی بەڵام لە قەدیمیشە بە پێی پێوانی پەس گۆڕانکاری پەستان پەستانی هەوا لە شوێنەکان و بە پێی جوڵەی با و ئەم جۆرە شتانە ئەیانتوانی پێشبینی بکەن کە چ جۆرە بایە دێ چ جۆرە بارانێ دێ و ئایا چەنێ کار و هەر بۆ شتە سەرەتاییانە تەنانەت لە سەرەتای سەدەی بیستەم پێشبینی هەنێ لافاو و هەنێ کارەسات و هەنێ شتی گەورەیان کردبوو. بەڵێ. ئەوە ئەوە ئەوەیانە. بەڵێ. مامۆستا لەگەڵ ئەوەی کە ڕۆژێکیشیان بۆ دیاری کردووە ئەمڕۆ ڕۆژی جیهانی فەلەکناسییە یانی زۆر جار با ئێمە تۆزێک لە زانستەکەی کە زۆر قوڵە بەڕێزت باشتر شارەزای تێیە تۆزێک ئاساییتر بێتەوە بۆی ئێمە وەکو هاوڵاتیان زیاتر تۆزێ لەم بابەتانە سوود وەرگرین بە تایبەتی بورجەکان یانی زۆر کەسمان ئەڵێ وەڵا من بورجی دوو پشکم ئەڵێ بن بورجی بۆ نمونە کەوانم ئەو بورجی ئەوەم ئەمانە تا چەند پێویستە بە فەلەک ناسیەوە بۆ نمونە باسی وەرزەکانت کرد ئێستا بۆ نمونە بەیانی یەکەم ڕۆژی پایزە لەوانەیە ئەمساڵ ڕۆژەکەی جیاوازتر بێ لەگەڵ ساڵی پار ساڵی پار جیاوازتر بێ لەگەڵ پێنج ساڵ لەمەو پێشتر ئەمانە چۆنن ئەم گۆڕانکاریە لە فەلەک ناسیە؟ ئا ئەوەی ئەوە کە تۆ باسیەکەی ئەوە فەلەکناسی نیە پێڵێن ئەستێرەگەری یان ئەسترۆلۆجی ئەویش هەر کۆنە ئەویش هەر بە ڕادەی ئەستێرەناسیەکە کۆنە ئەویش ئەگەڕێتەوە بۆ ئەو سەردەمەی کە مرۆڤ نەیەزانی یانی خۆتە زانی بە پێی میسۆلۆژیەکان وایان دانا کە زەوی حەون نهۆمە حەوت تابقە لەو تابقانە لە هەر تابقەکە هەنێ شت هەیە هەنێ ئەستێرە هەیە هەنێ شت هەیە ئەوە ئەگەڕێتەوە بۆ ئەو سەردەمەوە هەر کەسێ بۆ خۆی ئەستێرەیەکی هەبوو و ئەو ئەستێرە بەختی ئەوی دیاریە کرد، ئیتر لێرەیشا تماشا کە شتێکی تر هاتە ئاراوە. ئێمە ئەو بڵێین ئەو بابەتە ئەگەڕێتەوە بۆ پێش سەردەمی زانست. بەڵێ. پێش سەردەمی زانست ئێمە سەردەمێکمان هەیە چەکەرەی زانستی هەیە لە هەنێ شوێنە شت هەیە بەڵام هێشتا نەبووە زانست وەکو سیستەمێ نەهاتووەتە ئاراوە. جا ئەوەیە کە مرۆڤ هەمیشە کێشەی هەیە یانی هەنێ ویستی هەیە کە لە دەرەوەی بڵێن تواناکانیەتی یان لە دەرەوەی هەوڵەکانیەت یا بەڕادی پێویست هەوڵی ناتوانێت بدا یان ئەسا هەر ناکرێ جا ئەوەیە کە لێرە هەنێ شتی تر دێتە ئاراوە یان هەنێک کەس دێنە ئاراوە لەم سیفەتەی مرۆڤ کەڵک وەرەگرن یان بڵێن ئیستغلال یەکەن بۆ هەنێ شت هەنێ نەڵێن هەمووی خراپە باشیشی هەیە چونکە هەنێ جار باری دەروونی کەسەکە لە بارودۆخێکی زۆر خراپە باشترەکە. هەتا ئێستاش زۆر کەس پشتی پێ بەڵێ بەڵێ بارودۆخی هیچی بۆ ناکا بەڵام بارودۆخی دەروونیەکەی باشترەکە کە بارودۆخە دەروونیەکەی باشتر کرد بێگومان ئەکرێ کاری باشتر بکا بەڵام وەکو عیلم هیچ بنەمایەکی عیلمی نیە عیلم کە ئەڵێین ئێمە ئەبێ بتوانین یانی عیلم پێشبینیەکە و پێش پێ دواخری ئەچێ پێشبینیەکەی تاقیە کاتەوە بزانێت ڕاست دەرچوو و ئەمەیش بە دەقیقی ئەکرێ یعنی بە وردی بە ژمارە ئەکرێ علمی ئێمە ئێستا لەم سەردەمە ئەمەیە بەڵام ئەوەی کە ئەسترۆلۆژی کە مەسەلەن دیاڵێ مەسەلەن تۆ بارودۆخێ دێتە پێشەوە ئەستێرەکان وامان پێڵێن تۆ وەزعی داراییت باشە بێ پێت ناڵێ چەنێ باشە بێ کەی باشە بێ. یاخود کەسێکی باش دێتە ژیانتەوە یان کەسێکی باش ئەناسیت. هەموو کەسێک هەر کەسێ بێتە ژیانی من و جەنابتەوە هەموو باش و خراپی خۆی هەیە. ئانی تۆ ناتوانانی بڵێ ئەم کەسە کەسە کەسی باش و خراپمان نییە مرۆڤ کۆمەڵێک لە ئیمان ئەها دەسەکە سەر ئەو شوێنە ئاڵۆزانە ئەو شوێنە هینانە ئەو شوێنانە کە هێشتا قسەی تایە ینی بڵێن یعنی هێشتا یەکلا نەبووتەوە ینی ئەو سیفەتانی کە لە ناو ناخی مرۆڤ هەیە چۆن دەرەکەوێت چۆنی نەبێ ینی مرۆڤی باش چییە مرۆڤی خراپ چییە چۆن کەسێ باش چۆن کەسێ ئەلی ئاب ئابۆ شێوازەیە بەس لەباری دەرونیەوە باش بووە و هەنێ جار تەئسیری گەورەیشی هەبووە، بەڵام زۆر جاریش پێشبینییەکان کە کردوویانە نەیانتوانیوە بیخەنە ئەو چوارچێوەوە، چونکە ئەسترۆلۆجی دەبێت زۆر هۆشیار بێت، کات دیاری نەکا، بڕەکەش دیاری نەکا، بە دەقیقی نەڵێ چییە بێ و کاتەکەش نەڵێ کەیە، کاتەکە بە دەقیقی ئەو دوانە بڵێ و دۆڕاوە. و ئەوەیە کە زۆر جار بووە بە هۆی ئەوەوە کە بکوژرێن لەسەر ئەوە کە مەسەلەن لای دەسەڵاتدارێ پێشبینیەکیان کردووە ڕاست دەرنەچووە یان مەسەلەن شتێکیان کردووە بە زۆر باش ئەسترۆلۆجی ئەوەیە لەو بارەوە باشە کە ئەتوانێ باری دەروونی هەنێک کەس چاک بکە هەنێک کەس کە زۆر وەزیان خراپە بەڵام لە بارێکی ترەوە ئەگەر ببێ بە خووێ کە تۆ بەردەوام پشتی پێ ببەستی و بڕوا بکەی بڕوای تەواو بکەی بەوە ئەوە خراپە ئەوە لە ڕاستی و لە واقع دوور تەخات. هەر لەسەر ئەو ئەستێرە گەردیە ویستم پرسیارێ بکەم هەندێک هەندێکیان ئەڵێن لەوەی کە بۆ ئەستێرە گەردیەکە لە 21 ی مانگەوە دەست پێ ئەکا بۆی کە بچیتە ئەو بورجەوە بەڵام هەندێک کەسێک کە بیستی مانگ لە دایک بووە ئەڵێن تۆ لە نێوان دوو بورجدایت هەنێ جار هەر کە بەیانی لە خەو هەڵەسێ لەبەروی خووی گرتوە بەم بورجانەوە لە نێوان هەردوو بورجەکە سەرلێشێوانێکی لێ دروست دەبێ. بەڵێ. دەڵێ پیاوان تۆ کە تۆ ئێستا لە نێوانی دوو بورجدایت. ئەوەیە ئەوە ئەوە ڕاستە فەرمووی نیت پەشاکە ئەخر هیچی ڕەبتی نییە نیت پەشاکە بەڵێ. باتون هەنێ سیفەتیان داوە بەم بورجە هەنێ سیفەتیشیان داوە بەم بەڵێ. بورجە تۆ هەنێ ئیتر سەکانێ ئەو کەسە لێرە تێکەڵەیەکی ئەو تێکەکەن ئەڵێ تۆ ئەم ئەم بورجە ئا لە سیفەتەکانی ئەم بورجەت هەیە هەنێ لە بەڵێ. سیفەتەکانی ئەو بورجەت هەیە یان بە ئاسمانەوە هیچیانە نییە ئەنی ئەم ئەو شتانە هەیە بەڵام لە ڕاستیە بورج چییە؟ بورج کۆمەڵە ئەستێرەن یعنی وا کۆمەڵە ئەستێرەکان دابەش کراوە ئەو تۆ هەموو مانگێ کۆمەڵی ئەستێرە بەهۆی جوڵەی زەویەوە ئەوان لە ژوێنی خۆیان بە زەوی چونکە جوڵێ هەموو مانگێ کۆمەڵی ئەستێرا بینێ بەڵێ ئاسمانەکەتە گۆڕێ ئاسمانەکەمانە گۆڕێ کۆمەڵە ئەستێرە دەرەکەون جا ئەوانە دابەش کراون بە دوانزە ئێمە دوانزە دانە سووڕی فەلەکی یا بڵێن بورجمان یەکە کۆمەڵە ئەستێرەن ئیتر هەر کام لەوانە ئەو پێشت قەدیم بۆ کەشتیەوانی زۆر گرینگ بوو یانی بە دەریا ڕۆیشتن لە ڕووی وایان زانی لە ئاڕاستەکانیان ئەدۆزیەوە ئەو ئەو ئینەوە زۆر گرینگ بوو ئەو ئیتر هەر کەس دێنن ئەو کەسانە کە خەریکی ئەم کارەن هەر کەسێکە بەسن بە بورجێکەوە و هەنێ سیفەتیان خۆیان داوە بۆ بورجانە ئەم زۆر سیفەتانە دەخەنە سەر ئەو کەسە ئەو سیفەتانە لە هەموومانە هەیە ئەو سیفەتانە یانی مەسەلەن کە تۆ مەسەلەن برجی کەڵەشێری فڵان کەس برجی نازانم فڵانە هەموو سیفەتەکانت تیایە یانی بڵێن تۆ چونکە سیفەتەکان ئەکشێ هینا یانی بڵێن سیفەتی دەقیق نییە ڕێک بڵێ ئەوەیە سیفەتەکان هەموو برجانەمان تیایە وەش شتەکەی بەو شێوازەیە یانی بڵێن بەشێکی بنەم بنچینەکەی علمە بەڵام تێکەر بە خورافە و تێکەڵ بە جۆرە دەروونناسی بووە و هەنێک کەسیش کاسبی پێوەکە و خەڵکی زۆر گەورەیش کردویانە هەرەوە نییە کە مەسەلەن مەسەلەن تماشاکەی کیپلێر یەکێکە لە هەرە زانا گەورەکانی سەدەکانی ناوەڕاست دوای پێش نیوتۆنە تەوان ئەو بوو کە دیاری کرد کە سوورگەی ئەم هەسارە و ئەمانە لە ئاسمانە بە شێوەی هێلکەییە بە شێوەی بازنەی و ئەمانە نییە چەند هەمووی دیاری کرد بەزمە لە زانگۆیەکی پۆلۆنیا دامەزرا بوو بە مەعاشێکی زۆر بەرز پارەشیان نادایێ ئێ ئەمە ئەستێرە ناسە ئەبێ بچێ ئەبێ ناتوانێت خۆ کە ئیشی تر بکە ئەبێت چی بکە ئەو بووکە دەستی گەی بە بنەماڵەی پاشایەتی و دەستی گرت بم برج خوێندنانە و ئەم جۆرە شتانە و ئەمانە و لەوێوە داهاتێکی یەکجار زۆری دەسەکەوت. لە قەدیما ئەوانەی کە ئیشی زانستیان ئەکرد هەر یەکەی سەرچاوەی داهاتێکی هەبوو، ئێستا نەبوو کە مەسەلەن بڵێن زانکۆی تەمویل بکات و بەس ئیش و ئیشە بکات، بۆیە داهاتێکی هەبوو. بایۆلۆجیستەکان ئەوانە کە ئیشیان لەسەر ژینگە و گیانداران و ئەمانە ئەکرد مەعموولەن پزیشک بوون، یانی ئیشی پزیشکیشیان ئەکرد و ئیشیشیان ئەکرد، بۆ سەرچاوەی داهاتەکان. ئەوانەی کە فەیلەسوف و نازانم ئەو شتانە بوون ئەغڵەب پیاوی ئایینی بوون. یانی لە کلێسە و لە مزگەوت و شوێنانەوە شتێکیان پێ گەی. بەڵام ئەستێرەناسەکان بەدبەخت بوون یانی بڵێن هیچیان پێ ناکە سەرچاوی داهاتیان نەبوو یەکێ ئەوە ئەو بەختبینی و ئەو شتانەیە کە لە سەرچاوە هەرە داهاتەکانە داهاتە گەورەکانیان بووە کە توانیوتی پێیان پێی بژین و لە بەو داهاتە توانیویانە کاری گەورە گەورە بکەن نمونەی کیپلێر مارس کردی کە یەکێکە لە هەرە زانا گەورەکان و یەکێکە لە یانی کەسێک بوو ئەگەر نەبوایە شاید علم ئەم ڕێچکەی ئێستەی نەگرتایەتە پێش، یەکێک بوو لەوانە کە بورجەکانی خوێندەوە. زۆر باشە مامۆستا گەر بینەوە سەر پێشبینیەکان لە ڕووی فەلەکناسیەوە یانی بۆ نمونە ئەوەی کە کۆمەڵێ زانا کۆمەڵ لەو کەسانەی کە پسپۆڕن بۆ نمونە ناسا هەر لە ماوەی ڕابردووە لەگەڵ ئەوەی کە ناسا کۆمەڵێک لەو وێنانەی بۆ گواستینەوە کە وێنەکان گیرابوون، یانی ئەمانە دەرخستەی ئەوەیە کە کۆمەڵێ پێشبینی بۆ بۆ چەند ساڵی داهاتوو ئەکرێ. لە ڕووی فەلەکناسییەوە پێشبینییەکان پشتڕاست کراونەتەوە؟ یانی بۆ نموونە لە ڕووی ڕووداوە سروشتییەکانەوە، لە ڕووی گۆڕانکاریی ژینگەییەوە، لە ڕووی ئەوەی ئێستا کازانی بەرگی زەوی بەرەو گەرمبوون ئەڕوا، ئایا ئەمانە لە ڕووی فەلەکناسییەوە چی لەبارەوە ئەڵێن؟ تماشاکە خولیای مرۆڤ هەمیشە بێ بەهۆی پێشکەوتن. بەڵێ. خولیای مرۆڤ بۆ کەشفی ئاسمان بووە بەهۆی ئەوەوە کە ژیانمان بە تەواوی بگۆڕێ. یانی هەموو ژیانی ئێمە و ئێستەکانی کە ئێمە لێرە دانیشتوین کامێرای ڕەنگمان ئەگوازێتەوە، سەتەلایتێ پەخشیەکا و ڕسیڤەرێک لە ماڵەکانە وەریەگرێ، هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەو خولیایەی مرۆڤ کە ویستویەتی بزانێ لە ئاسمانەکانا چ خەبەرە، لە ئاسمان چ خەبەرە. چونکە کاتێ تۆ ژیانە ئەگۆڕێ کە خولیای گەورەت هەبێ و پێویست و ئەوەی کە پێویستێتی بۆی دابهێنی. کامێرا فیزیاییەکان دایانهێنا، بۆ نمونە عەرز دەکەم، کامێرا فیزیاییەکان دایانهێنا لە سەدەی نۆزدەهەما، شتی زۆر سادەیان ئەکرد. لە فیلمەکانیشدا ئەغڵەب بینیوتانە چۆن ئاگر دەکەن و یان ئێتە بەرە بەرە پێشکەوت، بەڵام ئەوەی کە بوو بەهۆی ئەوەوە کە پێشکەوتنی گەورە لە کامێرا دروست بێ فەلەکناسی بوو یانی ئەوە بوو کە مرۆڤ پێویستی بەوە بوو بزانێت لە قوڵایی ئاسمانە چ خەبەرە پێویستی بە ئامێری وردتر هەبوو کامێرای وردتر هەبوو بە وردبینی بەرزترەوە. هەمیشەش چاوەڕێی وەڵام ئەکات. بەڵێ هەمیشە چونکە عیلم بەردەوامە قەت ناگا بە کۆتایی و هەوەیە بەردەوام ئامێری وردتر و وردتر و وردتر و وردتر و دەقیقتری بۆ داهێناوە فیزیاییەکە دایهێناوە ئەستێرەناسەکە دایهێناوە ئامانجەکەشی تەنها تێرکردنی ئەو خولیای خۆیەتی کە بۆچی لێرەیە. بۆ من لێرەم ئەوەیە ئەساسەکە بۆ من لێرەم بۆ بزانی بۆ من لێرەم ئەبێت دەوروبەری خۆت بپشکنی لە خۆت هیچ دەست ناکەوێت هەفتا عارفەکان ئەوەکەن لە خۆیانە قوڵە بنەوە بزانەکەم بۆ لێرەیە عارفەکان ئەوی شاکەن بەڵام زانستکار یا فیزیای یا ئەسێرەناس لە دەرەوە بە دوای خۆیان گەڕێ بۆچی من لێرەم لە کوێوە هاتووم لە کوێوە هاتووم لە زەویەوە تماشاکەی زەویەکی دەست ناکەوێت چێتە ناو قوڵای ئاسمان و لێوە چێتە ناو ئەو شتانە بڵێن لێرە ئەو ئامێرە ئەو هینەیە جا لە ناو شتێکی تریش هەیە مەسەلەن ئێستاکانە ئەم هەموو ئەم شتانەی ئێوە communication ەکە بە پێی ئینتەرنێتە ئەم ئینتەرنێتە لە خولیایەکی واوە هاتووە هەنی هەر ئەوەیە پشکنینی ناخی مادە پشکنینی ناخی مادە بە ئامێری زۆر قورس دەکرێت لە هەندێک سەنتەر گەورە کرێت لە هەندێک سەنتەرە ئەو کەسانە کە خەریکی ئەو شتەن ئەو کارە بوون پێویستیان بەوە بوو کە داتاکان لە بەینی خۆیانە بگۆزنەوە کۆمپیوتێرەکانیان پێکەوە ببەستنەوە ئەو بۆ سەرەتای دروستبوونی ئینتەرنێت ئینتەرنێت ئەنی ئێستاکانی هەموو ئەمانە هاتووەتە ئێرە هاتووەتە ئێرە کە تۆ لێرەوە گۆرانیە موزیکێ بۆ ماڵێ بگوازیتەوە و ئەو کەسەی کە لە ماڵەوە دانیشتووە سەیری تەلەفزیۆنەکەیەوەکە بۆ ساتێ جەوی خۆش بێ ئەمە پێشکەوتنەکانی عیلمە ئەس لە هینە بڵێن لە پێش لەوانەی کە لە دەرەوەی ئەو ئەوەی کە فەرمووت ئەوە کە لە بڵێن ئەم جێمز وێب بوو ئەم جۆرە شتانە ئایا پێشبینیەکانیان گەیشتووە بە چی و گەیشتووە بە چی تەماشاکە فیزیایی یان ئەستێرەناس دوو جۆرن جۆرێکیان لە ماڵەوە دانیشتوون خەریکی حیساباتن و پێشبینیەکەن ئەڵێن ئەبێ دەرەوە ئاوا بێ و کەسانێکی تریش بەو ئامێرانە کە دروستیەکەن ئەچن ئەو پێشبینیانە تاقیەکەنەوە بزانن کە وایە چونکە ئێنە هیچ دەست ناکەوێ ڕاست مەسەلەن من ئەڵێ بڵێ بچۆ ئالویا بگەڕێ بە دوای زەنگانەیەکە لەم باخە ئێ من هیچم بۆ ناوێت بچێ سەرەتا بزانێت ئەم زەنگانە لە بۆچی لەوێیە کێ بردیەتی ئەم کەسە حەزی لە چیە گەر بزانێکم ئەو کەسە مەسەلەن خانمێکە بردویەتی ئەڵێم ئەم خانمە بە ئیحتیماڵی زۆر حەزی لە گوڵە کەوە بچم دەوروبەری گوڵەکانی بۆ گەڕێم تێگەی ئەمە تێۆریە بەس بۆ تاقی بکەمەوە تاقیکردنەوەکەش بچم دەوروبەری گوڵەکە بگەڕێم ئەوانەی بەو شێوازەیە یعنی تۆ مەسەلەن گەرمبوونی بەرگە هەوای زەوی من لەم ڕۆژانە کتێبێکمە خوێندەوە کتێبەکە بە شێوە هینە ڕۆز کراوس نووسیویەتی هەم لە دەرەوە پێ ئەو بەرگە هەوای زەوی بڕی CO2 یا بڕی دوانۆکسیدی کەربوونەکە ئەکرێن لە ناوخۆ پێوین و هەم لە ناو بەفرا بەناو بەفرانەی کە لە ناو سەهۆڵ لە جەمسەرەکانی باشوور و باکوورە هەیە هێنی بڵێن کۆیان کردووەتەوە بڵێن بڕی CO2 تا سەدان هەزار ساڵ لەوە پێش تەماشاکەی بڕی ئەم CO2 چونکە ئەو بەفرە کە هەموو ساڵێ ئەبارێ وەکو مێژووی زەوی وایە ناتوێتەوە هەموو مەسەڵەن بڵێ ئەو نابارێ ئەمێنێتەوە. چین بە چینە. ئا چین بە چینە ئافەرین ئەو چین بە چینە دەریان هێناوە تەماشا کەن ئەمەیان بڕێ سیئۆتوی تیایە ئەمە بڕێ بەرە بەرە تماشا ئەکەن ئەوەی کە یەکجار زۆر بووە لەم ساڵانایە یانی بڵێن لە هینە لە سەدەی لە ساڵی 1950 بە دواوەیە ئیتر لەو هینە دەرچووە کە مەسەلەن زەوی خۆی بتوانێ خۆی چاک بکاتەوە. پێشتر ئەگەر بڕەکە زۆر بوایە زەوی میکانیزمێکی هەیە ئەو بەپێی ئەو میکانیزمە خۆی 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 نوێ ئەکاتەوە. بەڵام شتێک کە مرۆڤ هەیەتی و هەم ئەتوانێ کارەسات بخوڵقێنێ هەم ئەتوانێ ژیان ژیانەکەی خۆش بکا ئەقڵە. ئەم ئەقڵە بڵێن بۆ بەهۆی ئەوەوە تۆ دەستکاری سروشت بکەی. تۆ بەشێ نی لە سروشت. ڕاستە بەشێکی لە سروشت بەڵام شتێکت هەیە لە ناو ئەقڵتا ئەوە لەو مێشکتا ئەوە وای کردووە کە تۆ بەشێ نەبی لە سروشت سروشتەکە وا تێک بی نەگەڕێتەوە سەر شوێنەکەی خۆی یعنی ئەمە لەم هینانەوە یعنی بڵێن پێشبینی بڵێن بۆ گەرمبوونی زەوی هەر لەسەر زەوی ئەکرێ هەر لەسەر زەوی ئەکرێ بەڵام لە دەرەوەش بە سەتەلایتەکان بە مانگە دەستکردەکان تۆ توانی بیبینی ئەوە تا سەوەڵەکان خەریکە ئەتوێتەوە، ڕەنگی زەوی خەریکە ئەگۆڕێ، لەگەڵ زەوی ڕەنگێکی تایبەتی هەیە. زیادبوونی بورکانەکان. بەڵێ هەمووی خەریکە ئەگۆڕێ و ئەمە ئایا دوای ئەوە چییە بێ نازانین، بەس ئێمە هەموومان خوومان گرتووە بە شتێکەوە. ئەڵێن ئەمە ئاوا باشە. ئەڵێن ئەگەر مەسەلەن گۆڕانکاری حەزمان لێ گۆڕانکاریەکە بە هێواش ڕووبا خۆمان مسەیتەر بین لەسەری بەڵام ئێمە مسەیتەر نین لەسەر ئەوە نازانین هەمومان تیابە یا لەوانەیە نا بە عەکسەوە لەوانەیە سەوەڵەکان بتوێتەوە هەرێ وڵات تیا بچێ بەس لەوانەیە لە ژێر ئەو سەوەڵانە هەنێ شتی تیا بێ لە جەمسەری باکوور و باشوور ژیانی مرۆڤ پێشخا هەموو ئەمانەیش هەیە یانی بارحاڵ ڕێگەکە هەر علمە و علم خەریکی کارکردنە لەسەر. زۆر باشە با بێینەوە سەر زانستی فەلەکناسی و پەیوەندی بە وەرزەکانەوە وەک ئەزانین هەموو ساڵێ 20 ی نۆ کۆتا ڕۆژی وەرزی هاوین بووە و 21 ی نۆ یەکەم ڕۆژی وەرزی پاییز بووە بەڵام ئەمساڵ باسێک هەیە لەوەی کە ئەڵێن وەرزی پاییز دوو ڕۆژ دوا کەوتووە کە کەوتۆتە 23 ی نۆوە ئایا پێشبینەکانی فەلەکناسی پێشبینی ئەوە ئەکرێت لەوەی کە لە داهاتوودا گۆڕانکاری بەسەر ڕۆژەکان و دەستپێکردنی وەرزەکانا بهێندرێت؟ نا ئەوە ڕۆژژمێرە ڕۆژژمێر چۆنە ڕۆژژمێر بەم شێوازەیە زەوی بە دەوری خۆرە ئەسوڕێتەوە بەڵام 24 ساعتیش بە دەوری خۆیان خولێتەوە وانە 24 ساعت بە دەوری خۆیان خولێتەوە ئەمانە هیچیان دقیق نین نە ئەم 24 سەعاتە ڕێک 24 سەعاتە و نەک ئەوەیش کە ساڵانە 365 ڕۆژە 365 ڕۆژە جا ئەوەیە هەنێ ساڵ کورتیە هێنێ یا درێژ ئەو کورتهێنانانە ئەخەنە سەر یەک جارێکی کە ئەو جارێ خەنە سەر ئەم ڕۆژێک ئەو پەیوەندی بەوە هەیە و چەند جار مەسەلەن ئەم هینەوە ئەم دەستکاری ئەم ڕۆژژمێرانە کراوە یعنی مەسەلەن تۆ تماشاکەی لە هەنێ وڵاتە تماشاکەی نەورۆز کەوتووەتە مانگی نیسان ڕۆشتووە لە مانگی مارسی بەجێشتووە لە ڕۆژێکیان داناوە لە مانگی نیسان ئەڵێن ئەمە نەورۆزە نەورۆز لە هەموو دنیا هەیە بۆچی ئەمە نەورۆزە چونکە بەپێی ئەو ڕۆژژمێرەی کە لە سەردەمی بڵێن ڕۆماکان و ڕۆ ئەمپراتۆری ڕۆما هەبوو هەر نەورۆز بوو کە بڵێن سەتایی هینەکە بوو سەرەتای ساڵەکەیان بوو بەڵام ئا ئەم کورتهێنانانەیان لەبەرچاو ناگرت بەردەوام شوێنەکەی ئەگۆڕا ڕۆ پێشتر ئەوە پەیوەندی بەو شتەوە شتێکی زۆر سروشتیە یعنی پێشبینی کراو و شتێکی ئاسایی و زۆر سروشتیە بەڵام لەوانەیە سەر لە بورج خوێنەکان تێک با ڕۆژێک تێتە ولاتر. دەستەکانت خۆش بێ مامۆستا سپاس بۆ ئامادەبوونت زۆر زۆر خۆشحاڵ بووین سپاس بۆ تۆ زۆر زۆر بەخێر بێی دەست خۆش.